هەڵبژاردەی ئەرجنتین ئەمڕۆ 26 ساعت 9 شەو سێم تاقیکردنەوەی خۆی ئەنجام دەدات بە بۆنەی ئەنجامە خراپەکانی لاری یەکەم بەرامبەر ئایسلەندا و شکستی بەرامبەر هەڵبژاردەی کرواتیا. تەواوی هەندەرانی هەڵبژاردەکە ترسی ئەوەیان هەیە هەڵبژاردەکە ئاستێکی باش پێشکەش نەکات لە بەرامبەر نێجیریا و ماڵاوایی بکات لەم مۆندیالەدا. بەشێکی تر لە هەندەران بۆچوونیان وایە ئەوان خاوەنی میسین بۆیە پێویستە براوی سەرەکی بن و بۆچوونی هەندەرانی بەشێکی کە لە هەڵبژاردەی ئەرجنتین وایە بۆچوونی بەشێکی تری هەندەران وایە هەڵبژاردەکە ئەتوانێت ئەم خۆناغەش تێپەڕێنێت. بۆچوونی هەندەران لە بەرامبەردا سەرۆکی سەندیکای ڕۆژنامەنووسانی نێودەوڵەتی وەرشی ئەرجنتین دەربارەی ئاستی هەڵبژاردەی ئەرجنتین لە لێدوانێکی تایبەتیدا بە کورسە نیوزی ڕاگەیاند. یاری نێوان هەڵبژاردەی ئەرجنتین و نێجیریا سەعات 9 بە کاتی کوردستان لە یاریگای سان پترسبورگ ئەرینا لە شاری سان پترسبورگ بەڕێوە دەچێت. دارەوان حاجی حامید، کورسە نیوز، سان پترسبورگ.